بەهۆی چلەی ئیمام حوسەینەوە قەیرانی تەماتە لە سلێمانی دروست بوو. پارێزگاری کەرکوک دەڵێت دەڵاڵ و دزەکان دەکەینە ئامانج. زانیاری نوێ لەسەر هەناردەکردنەوەی نەوتی هەرێم ئاشکرا کرا. سڵاوتان لێبێ سومەیەم لە تیوارەوە سێ هەواڵتان پێشکەش ئەکەم. بەرپرسی عەلوەی سلێمانی ڕایگەیاند، لە سنوورەکانی عێراقەوە تەماتە هاوردە ناکرێت، لەبەر ئەو هۆکارە تەماتەی سلێمانی بۆ عێراق دەڕوات. بەرپرسی کاسبکارانی عەلوەی سلێمانی ڕایگەیاند، زیاتر لە دە ڕۆژە عێراق ڕێگە بە هاوردەکردنی خۆراک لە مەرزەکانەوە نادات و تەنیا زیارەتکار دێنە ناوەوە. ڕاشیگەیاند، بازرگانان و شارەکانی عێراق بۆ پڕکردنەوەی پێویستی تەماتە ڕوویان لە سلێمانی کردووە و تەماتەی شارەزوور و پێنجوێن بۆ ئەوێ دەڕوات و بەرناکەوێت. ڕێبوار تەها، پارێزگاری کەرکوک ڕایگەیاند، ماڵی هیچ هاوڵاتییەکی کەرکوک ناڕوخێنین، بەڵکو ڕێکارەکانمان تەنها ئەو دەڵاڵانە دەکەنە ئامانج کە دەست بەسەر دۆنمەکاندا دەگرن و پلان بۆ فرۆشتنی دادەنێن. پارێزگاری کەرکوک ڕاشیگەیاند، چیتر بەرامبەر بەو کەسانە بێدەنگ نابین کە ناهێڵن زەوییەکان بکرێنە پڕۆژەی خزمەتگوزاری نوێ و قوتابخانە و بنکەی تەندروستی. پارێزگاری نوێی کەرکوک ڕاشیگەیاندووە، لە میانەی بەدواداچوونەکانیدا بۆ کاری دامودەزگا ڕەسمی و خزمەتگوزارییەکان لە کەرکوک، پارێزگاری شارەکە پشتڕاستی کردەوە کە ئیدارەی کەرکوک ماڵی هیچ هاوڵاتییەکی کەرکوک ناڕوخێنێت، بەڵکو ڕێوشوێن هەیە کە دەڵاڵ و دزەکان دەکاتە ئامانج کە دەست بەسەر دۆنمی زەویدا دەگرن و دەیبڕن بۆ فرۆشتن بۆ ئەوەی هەژاران تێوەگلێنن. سەباح سوبحی ئەندامی لیژنەی نەوت و غاز لە پەرلەمانی عێراق ڕایگەیاند، عێراق نایەوێت هەناردەکردنەوەی نەوتی هەرێمی کوردستان دەستپێبکاتەوە، ئەو پەرلەمانتارە ڕاشیگەیاند، عێراق هێشتا پێویستی بە نەوتی هەرێمی کوردستانە، چونکە تەنیا یەک ڕێگەیان بۆ هەناردەکردنی نەوت هەیە، بۆیە جگە لە دەستپێکردنەوەی هەناردەی نەوت ڕێگەی دیکەی نییە. سەباح سوبحی ڕاشیگەیاند، حکومەتی عێراق ئەو بڕە نەوتەی پێویستە ئێمە هەناردەی بکەین، ئەوان لە نەوتی خۆیان هەناردەی دەکەن، ئەوەش لە یاسای بودجەدا هاتووە، عێراق ڕۆژانە سێ ملیۆن و 600 هەزار بەرمیل نەوت هەناردە بکات. دەشڵێت، سەرەڕای ئەوەش نزیکەی 70 تریلیۆن دینار کورتهێنان لە بودجە هەیە. تا ئێستاش کێشەی گەورە لە نێوان عێراق و ئۆپێک هەیە بەهۆی ئەوەی عێراق پابەندی ئەو بڕە نییە کە بۆی دیاریکراوە کەم بکرێتەوە. سێ هەواڵم پێشکەش کردن، هەر شاد بن.